بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی رسول اللە وعلی آله وصحبه ومن والاه اما بعد. بەڕێزان خۆشەویستان، ئێمە لە بڵێن دەرسی دووەم لە وەڵامدانەوەی گومانی دووەم کە بریتی بوو لە ڕەتکردنەوەی بەشێکی گرنگ لە سوننە، ئەویش کە پێی دەگوترێ السنە المستقلە للتشریع، یعنی ئەو فەرموودانەی کە ئەحکامی نوێ یان ئەحکامی زیادە لە قورئان یان ئەو حوکمانەی ئەو بابەتانەی کە تەنیا لە سوننە هاتووە و لە قورئان هیچ ئەسڵی بۆی نییە و باس نەکراوە و ئاماژە پێ نەکراوە، کە ڕەتکردنەوەی ئەم بەشە ئێمە لە دەرسی ڕابردوو باسمان کرد کە قسەی زۆر لە زانایانیشمان ئاماژە پێ کرد کە ئەگەر وایە ڕاستە هەموو سنت ڕەت ناکرێتەوە، بەڵام بەشێکی زۆر لە سنە وەکو ابن القیم ڕەحمەتی خوای لێبی کە فەرمووی ئەگەر نیوە زیاتریش نەبی خۆ بەلای کەمەوە نیوەی سنت ڕەت دەکرێتەوە لایەن ئەو جۆرە کەسانەوە، طبعا بە کومەڵە بەڵگەی زۆر لاواز کە ئەمە بڵێن لە دەرسی ڕابردوو هەندێک شتمان باس کرد، لەم دەرسەش دێنە سەر هەندێک لەو بەڵگانەی کە ئەوان بە حسابی خۆیان پشتی پێدەبەستن کە بزانین ئایا ئەمانە فعلا ئەم قسانە ئەساسێکی زانستی و بنەمایەکی علمی هەیە یان نە. بۆیە بۆ نمونە یەک لەو بەڵگانە کە مەسەلەن ئەم ئایەتە یان توانین بڵێن بەشێک لە ئایەت، نەک ئایەتەکەش بڵێن ئایەتێکی تەواوە، بەشێک لە ئایەت کە دەکەنە بەڵگە بۆ ڕەتکردنەوەی ئەم بەشە گرنگەی سوننەت، ئەویش کە دەڵێن ئەوە نییە خوای گەورە دەفەرمێ ئین الحکم الا لله، کە تەفسیری ئەم بەشە لە ئاەتێک دەکەن بەوەی کە کەواتە حکم تەنیا حکمی خوایە، بۆیە ئێمە ئەگە بێت و ئەم بەشە گرنگەی سوننە قبولی کەین، یانی وەکو ئەوەیە بڵێن ئێمە صیفەتی حوکم یان صیفەتی تەشریع و مشەرعمان داوە پێغەمبەر صلی الله علیه وسلم و خواش ئەمەی یەکلا کردەوە کە حوکم تەنیای خوایە. ئەمە لێرە بەڕێزان کە دێن ڕەدی ئەم قسەیە دەدەینەوە، خاڵی یەکەم بە شێوازێکی گشتی بەڕاستی یعنی ئەمە نازانم چ مەنهەجەکە کە توبەی ئایەتەک یان حەدیثەک یان زۆر جار وەکو ئێرە جزئەک لە ئایەت مەسەلەن ئەتوو دەری بێخی لە ناو کۆی گشتی ئایەتەکانی تر لە سیاقی خۆی دەربێخی لە مەنزومەی ئایەتەکانی تر دەربێخی بپچڕێنی لە پێش و پاشی ئایەتەکان و بێی تەفسیری بکەی بڵێن تەفسیرێکی ڕۆکەشی و سەتحی کە ئەمە خۆی لە خۆیەوە بەڕاستی ینی جۆرەکە لە فێڵکردن و بڵێن زۆر دوورە لە بنەمای زانستی شیکردنەوە و بڵێن تەفسیری قسە، چونکە معلومە هەر قسەیەک بەڕاستی کە تەفسیر بکرێت دەبی ڕەبت بکرێت بە کۆی گشتی قسەکە، بە پێش و پاشی، بە سیاقی قسەکە، بە خیتابی قسەکە و هەتا دوایی، کە ئەمە بەڕاستی یعنی چەندین زانست زانایان دایان مەزراندووە. یعنی کە دەڵێم زانست یعنی هەر زانستێک لەوانە بڵێن ئوسوڵ و بنەما و تایبەتمەندی خۆی هەیە، یعنی کۆمەڵە زانستی گرنگ و گەورە و فرەوان زانایان دایان مەزراندووە تەنیا بۆ ئەوەی کە با بڵێن لە ڕێی ئەم زانستانەوە زانایان بێن چ بکەن؟ بێن دەقە شەرعیەکان شی بکەنەوە، تەفسیری نصوص بکەن، شەرحی ئاەت و حەدیث بکەن. مثلا بۆ نمونە علم ئەسباب نزول الآيات کە ئەمە زانستەکە، علم الناسخ والمنسوخ، باشە، علم أسباب ورود الحديث كما تایبەتە بە حديث، علم مقاصد الشريعة ومقاصد الرسول صلى الله عليه وسلم. یعنی ئەوانە هەمووی کۆمەڵە زانستن کە دەبێ ڕەچاو بکرێن لە کۆمەڵە زانستەکانی قورئانە، کۆمەڵە زانستەکانی فەرموودەیە. دەبی فەقیه یان زانایان دەبی شارەزایان هەبی لە کۆی گشتی ئەو زانستانە ڕەچاوی ئەو هەموو مەرج و تایبەتمەندیانە و زاوابت و وەکو گوتم سیاقی قسەکە و پێش و پاش و مەنزومەی قسەکان، ئەو جا بێت مەسەلەن معنای حەقیقی قسەکە یعنی باس بکە. بۆیە ئەگەر ئێمە بگەڕینەوە زانایانی تەفسیر مەسەلەن دەبینین ئەوان هەر یەک لەوانە ڕەچاوی ئەو هەموو شتانیان کردووە. و هەر بۆیەش مەسەلەن یعنی زانایان دەیان مەرجیان داناوە. ئایا هەموو کەس بۆی هەیە کە تەفسیری قورئان بکە؟ هەموو کەس دەتوانی بۆی هەیە ئەهلیەتی ئەوەی هەیە کە قسە لە قورئانی پیرۆز بکە؟ حتمما نەخێر، زانایان دەیان مەرجیان داناوە. خۆ گاڵتە نییە، خۆ ئاسان نییە. باشە بۆیە مەسەلەن دەبینی ئایا ئەو تەفسیرە هەر ڕێک بابینەوە سەر ئەم ئاەتە، یعنی کاوەرە قسەی یەک مفەسرم بۆ بینەوە لە پێشوو متقدمین و متأخرین و معاصرین و هەتا ئێستا، قسەی یەک مفەسرم بۆ بینەوە کە تەفسیری ئەم ئاەتەی کردبی کە إن الحكم إلا لله، کە ئەمە مەبەستی پێ ئەوەیە کە تەنیا حکم حکمی خوایە و حکمی پێغەمبەر صلی الله علیه و سلم، کەواتە سوننەی مستەقلە یان بەشێکی زۆر لە سوننە دەبی ئێمە ڕەدی کەینەوە، چونکە حکمەکە حکمی خوایە، حکمی پێغەمبەر صلی الله علیه و سلم. وەرە ئەم قسەیەت لە چێینە؟ قسەی یەک مفەسرم بۆ بینەوە نییە. بۆ لەبەر چی؟ لەبەر چی نییە؟ لەبەر ئەوە چونکە ئەسڵەن ئەم ئایەتە لە نزیک و لە دوورەوە هیچ پەیوەندی بەو مۆزوعەوە نییە. ئەم ئایەتە باسی یعنی خطاب لەگەل بێبڕوایانە، لەگەل کافرانە. بۆیە مەسەلەن ئێمە ئەگە بین ئایەتەکە بڵێن پێش و پاشی ئایەتەکە بخوێنەوە، خۆ زۆر وازحە بی، زۆر ڕوونە بیتەوە. ئەسڵەن پێویستیمان بەوەی نییە بگەڕێنەوە قسەی مفەسرینەکانیش، هەر یعنی بە پێی ئایەتەکە بۆمان دەرەکەوەی کە معنایەکە وازحە. بزانە خوا دەفەرمی چی؟ ئایەتی پێش ئەم ئایەتە، طبعا کە ئەمە لە سوورەتی ئەنعام ئایەتی 57، بەڵام بابینە 56 پێش ئەم ئایەتە خوا دەفەرمی چی؟ قل إني نهيت أن أعبد الذين تدعون من دون الله قل لا أتبع أهواءكم قد ضللت إذا وما أنا من المهتدين. کەواتە بزانە قل خطاب لەگەل پێغەمبەر صلی الله علیه وسلم، ئەی محەممەد پێیان بڵێ، پێیان بڵێ، بە چیان بڵێ؟ بە بێبڕوایان. قل إني نهيت أن أعبد الذين تدعون من دون الله. پێیان بڵێ من نەهیم لێ کراوە، قەدەغە کراوە بۆ من کە من بێم پەنا ببەم بە کەسێکی تر غەیری خوای گەورە، داوا لە غەیری خوای گەورە بکەم. من بە شوێن هەوا و ئارەزووی ئێوە ناکەوم. قل لا أتبع أهواءكم. ئەگەر وام کرد قد ضللت، ئەگەر وام کرد کەواتە من گومڕا بووم. وما أنا من المهتدين، ومن لەسەر ڕێی هیدایەتم لادا. ئەو جا ئایەتی 57 فەرمووی چی؟ قل إني على بينة من ربي. من ئەو منهجەی بووم هاتووە، ئەو پەیامە و ڕیسالە و بڵێن ئەو قورئانەی کە بوو من هاتووە زۆر ڕوون و ڕاشکاوە، زۆر وازحە، من لەسەر ڕێیەکی زۆر دیارم. وكذبتم به، بەڵام ئێوە بڕواتان پێ نەهینا. وكذبتم به، دوای فەرمووی ما عندي ما تستعجلون به. یعنی چی؟ طبعا ئەوان یەک لەو شتانە زۆر جار داوایان دەکرد، یان بە پێغەمبەر صلی الله علیه وسلم پێیان دەگوت باشە ئەگەر تۆ ڕاستەکەی کە تو نێردراوی خوای و پێغەمبەری خوای، با خوا لە ناومان ببە، با بەردبارانمان بکە، با سزایەکی سەختمان بدە، دیاڵە دێ داوا بکە لە خوایەکەت با خوا ئێستا ئەگەر ڕاست دەکەی ئێستا لە ناومان ببە. خوای گەورە فەرمووی ما عندي ما تستعجلون به. ئەو داوایەی ئێوە کە دەیکەن کە ئێوە داوا دەکەن پەلە، خوا بە پەلە لە ناوتان ببە. خوای گەورە ئەوە خۆی دەزانی کەی لە ناوتان دەبە، کەی سزاتان دەدا. ئەمە ئێوە ناتوانن فەرمان بکەن بەسەر خوای گەورە، یان ئێوە ناتوانن خۆتان دیاری بکەن ئەو کاتەی کە خوا لە ناوتان ببە. ئەمەش پەیوەندی بە منەوە نییە. إن الحكم إلا لله. ئاەتەکە بەس چی دەکەن؟ فەرمووی ما عندي ما تستعجلون به إن الحكم إلا لله يقص الحق وهو خير الفاصلين. ئەمە پەیوەندی بە منەوە نییە، ئەمە پەیوەندی بە خواوە هەیە. خوا دەزانی هەتا کەی مۆڵەتان دەدە، خوا دەزانی کەی کاتی گونجاوە بۆ ئەوەی کە لە ناوتان ببە، کە سزاتان بدە، کە بەردبارانتان بکە. بەڵام ئەتوو بێ فەرزی کەی لەسەر خوای گەورە، ئەمە بۆ تۆ نییە و بۆ منیش نییە من ئەو داوایە لە خوا بکەم. إن الحكم إلا لله، حکم حکمی خوایە، فەرمان فەرمانی خوایە. کەی ویستی سزاتان بدە، کەی ویستی لە ناوتان ببە، ئەو کاتە پێویستی بە تو ناکە ئەتوو پێی بڵێ. پێویستی بە من ناکە من داوا بکەم، خۆی لەو کاتە لە ناوتان دەبە. تخوا ئەمە چ پەیوەندی بەوەوە هەیە؟ إن الحكم إلا لله. والله إلا دەبی حکم حکمی قورئان بی، حکمی سوننە مەرفوزە. یعنی ئەمە لە چێ و ئەوە لە چێ و ئەوە باس چ دەکە و ئەوە باس چ دەکە و کەواتە تەفسیر هەر پێویستیمان بە ئەهلی تەفسیریش نییە کاک. وەرە تۆ ئاەتی پێشەوە بخۆینەوە، ئاەتی دواوەش بخۆینەوە و بزانە باسی چ دەکە، مەوزوعەکە چ مەوزوعەکە، خیتاب لەگەل چێیە، ئەوە تەفسیر دەکرێ. نەک تۆ بێی وەکو گوتم بەشەکە لە ئاەتی، یعنی وەکو بابەتی وەیل للمصلینەکەت لێدی وانە؟ ئێ باشە خۆ تۆ یعنی وەرە نەفسی ئەمە خۆ ئەو ئاەتیشە تو وەرە ئەو ئاەتە دەربینە الذين عن صلاتهم ساهون ئەوەی لێ دەربێخە ها ئەو کاتە یعنی چی؟ یعنی وەیل، هەلاک، جەهەنەم، دوزەخ، عەزاب لە بۆ ئەو کەسانەی کە نوێژەکەن. ئێ وایە نە ئەو تەفسیرەی ئەو معنای لێوەرەگیریان نە لێوەرەگیری. کەواتە چۆن دەکرێ ئەتوو حتا بۆیە دەڵێ مەسەلەن هەر یعنی بۆ ئیمام کاتی کە پێشنوێژی دەکە جائز نییە لە زۆر جێ مەسەر ڕاوستی، دروست نییە مەسەل لە هەندێک جێ ڕاوستی و بچیتە سوجدە، لەبەرەوە لەوانەیە معناکەی تەواو نەبی یان معناکەی غەڵەت بی. مثلا بۆیە دەبی حتی ئوسولی تەجوید و ئەحکامی تەجوید و مەسەلەن هەندێک شوێن وەستان هەیە، هەندێک شوێن مەسەلەن دەبی نابی ڕاوستی، دەبی تەواوی کەی و هەتا دوایی. کابرا گوتی لقد قال الذين إن الذين لقد قال الذين كفروا الله أكبر. ها؟ لقد قال الذين كفروا الله أكبر. شو سجدة؟ يعني وي آياتك يعني شي يعني أنا قلت كافر بون أو قلت يعني الله أكبر كافر بون. لا ركعات الدوام قلت إنا نصارى الله أكبر. باشا يعني أما تشد ميجك يعني إني إذا لفي ضلال مبين الله أكبر. يعني أما أما درست هي مثلا أما مجرد خو درستيش لروي أو وك يعني آيتك مثلا بشك لقرآن خوينديتي يعني باشا بس آه درسته مثلا شو معناها كي تيكش معناها كي تاونا جاء بهر حال ملاك إمامك ألواني هر معناه تينك يعني غلطي كر يعني نيزاني يعني زور جيلنا بەڵام تو بێ دەری بینی و تەفسیری بکەی لە خۆتەوە و هیچ ڕەبتی نەکەی بە مەوزوعەکەەوە بە معناکە و بەو ئاەتانەوە. یعنی بۆیە بزانە هەیە لە هەندێک سوورەتی تر هەمان داوای کافران کاتی کە داوایان دەکرد چی؟ ئەو تسقط السماء كما زعمت علينا كسفا. مثلا داوایان دەکرد لە پێغەمبەر صلی الله علیه وسلم دەیان گوت ئەگەر تۆ ڕاست دەکەی پێغەمبەری خوای داوا بکە لە خوایەکەت بەخوا ئەسمانەکان بکە بە پارچە پارچە و بەسەرماندا بەردەدن ئەگەر ڕاست دەکەی دیاڵە بۆ ئەوەی بزانە هەیە کەواتە خوا وای نەکەواتە تو ڕاست ناکەی. یان مثلا لە ئاەتێکی تر وإذ قال اللهم إن كان هذا هو الحق من عندك فأمطر علينا حجارة من السماء أو ائتنا بعذاب أليم. ئەگەر تو ڕاست دەکەی تو لەسەر حەقی و تو پێغەمبەری خوای و نێردراوی خوای داوا بکە لە خوا بۆ ئەوەی کە بەردبارانمان بکە لە ئاسمان بەرد بباری و با لە ناومان ببە بە عەزابێکی سەخت. یعنی بۆیە خوای گەورە لەم ئاەتە خطاب لەگەڵ پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمووی پێیان بڵێ ئەو شتەی کە ئێوە پەلەتانە، ئەو شتەی کە ئێوە داوا دەکەن کە زوو خوای گەورە لە ناوتان بە، ئەوە پەیوەندی بە منەوە نییە، ئەمە ئیشی خوایە، ئەمە فەرمانی خوایە، ئەوە حکمی خوایە. ئێدی ئەمە لە چێ و ئەوەی تر لە چێ کە پەیوەندی بە وەڵاوە کەواتە حکمی قورئانە و سوننە دەبی ڕەفز بکرێ. ئەمە بەڵگەیە، ئەمە چه استدلالەکە، ئەمە چه معنایەکە، مەسەلەن چێ ئەو معنا ئەو لێکدانەوەی لێکداوە کەس. خاڵێکی تر بەڕێزان، یعنی وەکو پێشتریش ئاماژەمان پێکرد کە چۆن دەکرێت تەشریع قەتیس بکرێ بە قورئان بە بێ سوننە، لە کاتێک وەکو پێشتریش باسمان کرد کە دەیان ئاەتمان هەیە خوای گەورە فەرمانەکە بەوەی کە دەبی ئێمە حکمی پێغەمبەر صلی الله علیه وسلم قبول بکەین. وە لە هەمووی بەقوەتر ئەم ئاەتەیە کە خوای گەورە سوند بە. گەورەی زاتی خۆی دەخۆت کە فەرمووی فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم. کە سوێند دەخۆت وەڵڵاهی ئەوانە ئیمانیان نییە، ئیمانیان تەواو نییە هەتا ئەو کاتەی کە ڕازی نەبن بە حوکمی تو. ئێ بە حوکمی تو یعنی کەواتە ئەو حوکمە لە قورئان هەبی نەبی بە حوکمی تو دەبی ڕازی بی، دەبی ئەو کەسە ڕازی بی بە حوکمی تو، نەک بەس ئەوەندە ڕازی بی بە ڕووکەشی. ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما، بەڵکو بڵێن لە ناخی خۆیانەوە بە دڵ و دەروون ئەو حوکمەیان پێ مەقبول بی. خاڵێکی تر بەڕێزان کە ئەوان یعنی بە حساب حەدیسەکیان هیناوە کە دەڵێن ئەم حەدیسەش باسی ئەوەمان بوو دەکا کە دەبی هەموو حکومەک لە قورئان وەربگیرێ، نابی هیچ حکومەک لە حەدیس وەربگیرێ کە خاصەتەن ئەگەر بێت و ئەو حکومە لە قورئان وجودی نەبی. ئەم حەدیسە کە دەڵێ إني لا أحرم إلا ما حرم الله في كتابه. طبعا جارێک ئەم حەدیسە کە ئەمە ڕەدی بگەینەوە، ئەم حەدیسە حەدیسێکی ضعیفە، حەدیسێکی منقطعە، یەکەم مەرجی حەدیسی صحیحی تێدا نییە، ئەویش کە اتصال و سەنەدە، سەنەدەکەی پچڕانی تێدا، و حەدیسی ضعیف بە هیچ شێوازێک ناوی بە حجە، ناوی بە بەڵگە لە بۆ هیچ بابەتێک، لە بۆ هیچ مەسەلەیەک. باشە یعنی ئیمامی سیوطی مەسەلەن دەفەرمێت أخرجه الشافعي والبيهقي من طريق طاووس وقد قال الشافعي وهذا حديث منقطع. کەواتە حەدیثەکەی منقطع و پچڕان و ضعیفە. بەڵام من خۆم حەدیثەکم بۆ دۆزینەوە کە مختلف فیهیە، یعنی ئەو حەدیثەی ئەوان پشتی پێدەبەستن ضعیفە، بەڵام من گەڕام حەدیثەکم بۆ دۆزینەوە بە هەمان مەعنا، ئەگە بزانن مەفروزەوە دەستخۆشیم لێ بکەن لە جاتی ئەو حەدیثە ضعیفەکەی خۆیان، نە حەدیثەکی تر یعنی ئەویش متفق نییە، یعنی اتفاقی لەسەر نییە کە صحیحە، مختلف فیهیە، بەڵام حەدیثە کە مختلف فیهی بی بە هەر حال بەقوەترە لە حەدیثە کە اتفاقی لەسەرە کە ضعیفە، چونکە مختلف فیهی یعنی هەندێک لە زانایان پێیان وایە صحیحە یان حەسەنە، مهم مەقبولە، هەندێک لە زانایان پێیان وایە ضعیفە. ئەم حەدیثە طبعا ئەوان باسیان نەکردووە، بەڵام کە من بینیم ئەم حەدیثە هەمان ئەو معنایە دەگەینی، کاکە ئەوە بەبێ بەرامبەر ئەمە بۆ ئێوە ئەم حەدیثە، بەڵام دوای دێنە سەر ڕەت دەکە. حەدیثەکە حەدیثی سەلمانی فارسیە کە دەفەرمێت سئل رسول الله صلى الله عليه وسلم عن السمن والجبن والفراء، یعنی کە پرسیاریان لێ کرد لە ڕووی حکمی ئەو شتانە، پێغەمبەر صلی الله عليه وسلم لە وەڵام دەفەرمووی چی؟ الحلال ما أحل الله في كتابه والحرام ما حرم الله في كتابه وما سكت عنه فهو مما عفا عنه. فەرمووی حلال ئەوەیە کە لە کتابەکەی داهاتووە، حرامیش ئەوەیە کە لە کتابەکەی داهاتووە، و ئەگەر هەر حکمێکی تر کە سکوت لەسەر کرابی، بێدەنگی و باس نەکرابی، ئەو معفووە، یعنی عفا عنه. ئەم حەدیسە وەکو گوتم جێ اختلافە لە نێوان زانایانی فەرموودەناس، هەندێک لەوانە گوتیان نەک صحیحە، حەسەنە بە مەجموعی طرق، بە مەجموعی ڕیوایەتەکانی و طریق و شەواهدەکانی دەکرێت بڵێن حەسەنە، بەڵام هەندێکیش لە زانایان پێیان وایە حەدیسەکە ضعیفە، و گوتشیان ئەگەر صحیحیش بی ئەمە مەوقوفە مەرفوع نییە، یعنی ئەگەر صحیحیش بی ئەمە قسەی سەلمانی فارسیە، قسەی پێغەمبەر نییە صلی الله عليه وسلم. بەڵام خاڵە گرنگەکە لێرە ئەوەیە بەڕێزان، ئێمە ئەگەر گریمانە بڵێن هەردوو حەدیثەکە صحیحیشە نەک ضعیفیشە، ئەمە دێنە سەر ئەو ئەساسە، با بڵێن کاکە نەک ضعیفە و نەک مختلف فیهیشە و نەک حەسەنیشە، کاکە ئەوە ئەو هەدیەشتان لوتان هەردوو حەدیثەکە با بڵێن صحیحیشە، با لە صحیحەنیشدا بن، بەڵام هەر ئەو معنایە و ئەو لێکدانەوە و ئەو تەفسیرە دروست نییە کە ئەوان بۆی دەکەن. چۆن؟ یعنی ئەمە قسەی زانایان دەهینەوە، یعنی ئێستەیەکی وەکو ئیمامی بەیهەقی دەفەرمیت چی؟ دەفەرمیت إن صحت هذه، یعنی ئەو ڕیوایەی بڵێن ضعیفەکە کە ئەوان باسی لێوە دەکەن، دەفەرمیت ئەگەر گریمانە ڕاست بی، کە ڕاست نییە ضعیفە، بەس گوتمان إن صحت هذه فإنما أراد فيما أوحى الله، ثم إنما أوحى الله إليه نوعان أحدهما وحي يتلى والآخر وحي لا يتلى. فەرمووی ئەگەر ڕاست بی مەبەستی حەدیسەکە ئەوەیە کە هەر حەلالێک ئەوەیە کە لەلایەن خواوە بە وەحی بوو پێغەمبەر صلی الله عليه وسلم. هاتبی لەلایەن وەحیەوە هاتبی. ئێ وەحیش دوو جور وەحیمان هەیە، وەحی یوتلا کە قورئانە و وەحی لا یوتلا کە سوننەیە. وە ئەبن حەزمیش بە هەمان شێوە کە قسە لەسەر ئەم حەدیسە دەکا دەفەرمێت وهذا حدیث مرسل یعنی منقطع پچڕانی تێدا إلا أن معناه صحيح بەڵام معناکەی مشکلەمان لەسەر معناکەی نە معناکەی درستە بو لأنه صلى الله عليه وسلم أخبر في هذا الخبر بأنه لم يقل شيئا من عند نفسه بغير وحي من الله تعالى إليه. فەرمووی مەبەستی پێ ئەوەیە کە پێغەمبەر صلی اللە علیە وسلم لەو فەرموودەیە دەیەوێت بەمە بەمە ڕابگەینیتن کە ئەو هیچ شتەک لە خۆیەوە ناڵێ هەموو شتەک لە ڕێی وەحیەوە بۆی دێت وأحال بذلك على قوله سبحانه وتعالى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى چونکە خوای گەورە دەفەرمێت پێغەمبەر صلی اللە علیه وسلم هەر شتەک نوتقی بە هەر شتەکی کردبی ئەوە چییە؟ ئەوە وەحیە لەلایەن خواوە هاتووە. کەواتە بەڕێزان یعنی ئەمە پێشتریش باسمان کرد جارێک حتا لە حەدیسەکەش وشەی قورئان هەر نەهاتووە. الحلال ما أحل الله في كتابه والحرام ما حرم الله في كتابه بە کتاب کتاب بەڵگەت چییە کە تۆ لێرە کتاب تەفسیرەکەی بە قورئان بەبێ سوننە؟ ئەمە یەک. دووەم گریمانە وشەی قورئانیشی هاتبی. احل اللە فی قرآنه و حرم فی قرآنه وەکو پێشتر باسمان کرد مادەم سوننە حجیەتەکەی لە قورئان وەرگیراوە مادەم خوای گەورە دەفەرمێت وانزلنا الیک الذکر لتبین للناس ما نزل الیهم کەواتە بەیانەکە شمولی بەیانەکەش دەکە یان نا شمولی بەیانەکەش دەکە کەواتە ئەگەر تەنیا قورئانیش هاتبی ئەو حکمەی کە لە قورئان هاتووە تەنیا ولا حەدیث هاتووە ئەو حکمە ئەگەر لە سوننەش هاتبی وەکو ئەوەیە لە چی لە قورئان هاتیە چونکە خوای گەورە دەفەرمێ وما آتاکم الرسول فخذوه. ئێ باشە ئەو حکمە ئەگەر بە صراحەتەنیش لە قورئان نەهاتبی پێغەمبەر صلی الله علیه وسلم ئەو حکمەی هیناوە کە صحیحە و ثابتە. ئێ خوا دەفەرمێت هەر شتێک پێغەمبەر صلی الله علیه وسلم هینابیتن وەری بگرە قبولی بکە جێبەجێی کە وما نهاکم عنه فانتهوا دوورکەوە لێی. باشە خاڵی ئەخیر هەر لەو ڕەدی ئەم بەڵگەیە بەڕاستی یعنی زۆر جێی سەیر و سەمەرەیە بەلکو جێ پێکەنینە. ئەمە نەک بەس لەو شوێنە لە زۆر جێ کە دەبینین ئەو جورە کەسانە دێن چ دەکەن؟ دێن استیشهاد بە حەدیسەکەن. ئێ کاکێ من کاتی کە جا خاصەن حەدیسەکە ئەگەر ضعیفیش بی خۆ حەدیسەکە ئەگەر صحیحیش بی ئەو بووی نییە استیشهاد بە حەدیث بکە تو بۆت نییە استیشهاد بە حەدیث بکەی لەبەرەوە تو خۆت بڕوات بە حەدیث نییە. دوای باشە چۆن دەکرێت تو استیشهاد بە حەدیثەکێ ضعیف بکەی بۆ ڕەتکردنەوەی سەدان و هەزاران حەدیثی صحیح؟ ئاخر تو بەڵگەکەت حەدیسەکی زەعیفە دەکەیە بەڵگە بۆ ئەوەی بگەیە نەتیجەیەک کە بەو حەدیسە سەدان و هەزاران حەدیسی صحیح من بە حەدیس نازانم و من ڕەدی دەکەمەوە و لەبەرئەوە ئەمە سوننەی مستەقیلەیە و ئەمە حوکمی نوێی هیناوە و ئەمە حوکمەکە لە قورئان نەهاتووە و ئێ بەڵگەکەت چیە؟ حەدیثەکە، حەدیثەکە خۆشی صحیحیش نییە زەعیفە. یعنی بۆیە بەڕاستی ئەمە ئەمە لە چ شوێنێک لە مەنهەج خۆی دەگرتەوە؟ چ مەنهەجەکە ئەمە؟ بۆیە بەڕاستی ئەوەی کە شارەزایی هەبی لە بەڵگەکانی ئەو جۆرە کەسانە و قسەکانی ئەوان بۆیان دەرەکەوی کە ئەوانە مەنهەجەکیان هەیە پێ دەگوترێ المنهج الانتقائی. مەنهەجەکی ئینتیقائی هەیە یعنی چی؟ یعنی مەنهەجەکەی ئەوەیە هەر قسەیەک پاڵپشتی ڕاو بوچوونەکەیان بکە هاوتابی لە بوو بیر و ڕایەکانی بۆ هەوا و ئارەزووەکانی ئەو قسەیە بەلکو وەکو ئاەتیش وەرەگری وا پشتی پێدەبەستی وا دەیکە جار وایە قسەیەکە جار وایە هەر سەنەدی دیار نیە هەر نازاندرێ قسەی چییە جار وهەیە حیکمەتەکە جار وهەیە قسەی زانایەکە دێ دەکەتە بەڵگە. یان وەکو گوتمان حەدیثەکە حەدیثەکەی ضعیفە. ئێ باشە ئەدی خێرە ئەو حەدیثە بە چ پێوەرێک ئەم حەدیثە تو قبولت کرد بەڵام حەدیثەکانی تر بە هەموو پێوەرەکانی ئەهلی حەدیث ئەتو ڕەت دەکەیەوە بەڵام ئەم حەدیثە چونکە پێوەرەکە چییە وەکو گوتمان پێوەرەکە ئەوەیە چونکە معناکەی موافقی هەوا و ئارەزوو بیر و ڕا و فکرەکەیتی ئەوەیە پێوەرەکە وئیلا ئەگە بێت و ئەوە باسی بابەتێکی تر بی ئەو وەکو. هەموو حەدیسەکانی تری کە ڕەت کردەوە ئەم حەدیسەشی ڕەت دەکردەوە. بۆیە ئێمە بەڕاستی یعنی بوومان دەرەکەوی کە ئەوان بەڕاستی مەنهەجێکی زۆر سەقەتیان هەیە کە بە هیچ شێوازێک هیچ بنەمایەکی زانستی تێدا نییە. دێینە خاڵی ئەخیر و کۆتایی، ئەویش بڵێن ناومە لێنەوە القرآن والسنة نابعان من مصدر واحد وكلاهما متمم للآخر. ئەویش کە حەقیقەتەکە بڵێن بەڵگەنەویستە مسلماتە، ئەویش ئەوەیە کە قورئانی پیروز لەگەل سوننەتی پێغەمبەر درود خوای لەسەر بی هەردووکیان لە یەک سەرچاوە یعنی سەریان هەڵداوە، لە یەک سەرچاوە هاتوون، سەرچاوەکەش خوای گەورەیە. چۆن قورئان لەلایەن خواوە بۆ پێغەمبەر درود خوای لەسەر بی هاتووە، ئێ سوننەتی پێغەمبەر صلی الله علیه و سلم هەر لەلایەن خواوە هاتووە. کەواتە ئەگەر حتی بڵێن ان الحکم الا للهش، وەکو گوتمان ئەگەر ئەو ئاەتە باسی ئەو مۆزعەش بکات کە وەکو پێشتر باسمان ئەم ئاەتە هیچ پەیوەندی بەو مۆزعەوە نییە، بەڵام ئەگەر گریمانە باسی ئەو مۆزعەش بکات هەر ناکرێ ئەتوو سنەی بەلا بنەی. لەبەرەوە خوا دەفەرمێ ان الحکم الا لله. باشە چێ گوتیتی حکمی پێغەمبەر صلی الله علیه و سلم لە جیرفانی خۆی هینایتە دەر، لە خۆیەوە قسەیەکی کردووە هیچ پەیوەندی بە خوای گەورەوە نییە. ئێ کاکە ئەو پێغەمبەری خوایە، نێردراوی خوایە، اتصالی مباشر و پەیوەندی ڕاستەوخۆ لەگەڵ خوای گەورە هەبووە، لە ڕێی جبریلەوە عەلەیهی السلام، لە ڕێی وەحیەوە ئاگادار کرایتەوە. کەواتە هەر حکمێک لەلایەن پێغەمبەرەشەوە پێغەمبەرەوە صلی الله علیه و سلم هاتبی، با لە قورئان نەهاتبی، با ئەسڵی بۆی نەبی، مادەم صحیح و ثابت و جێگیر و تەواوە، کەواتە ئەمەش هەر حکمی خوایە لە نەتیجە. إن الحكم إلا لله، کەس نەیگوتو ئەو حکمی پێغەمبەر صلی الله علیه و سلم ئەویش حکمی خوایە، وەکو بڵێن دوو شتی جیاواز بن، وەکو بڵێن دوو شتی دژ بە یەک بن. کاکە قورئانی پیرۆز سوننەتی پێغەمبەر صلی الله علیه و سلم هەردووکیان سەرچاوەی شەریعەتن، سەرچاوەی دینن، سەرچاوەی وەحین، سەرچاوەی تەشریعن و تەواوکەری یەکترن. دوایێ کاوەرە بەڵگە چییە لەسەر ئەوە ئەگەر من بڕوام بەوە بی کە سوننە ڕوولی سربەخۆشی هەیە لە ئەحکام و لە تەشریع، کە ئەمە دەبیتە هۆی تەعندان لە قورئان، یان ئەوە دەبیتە هۆی پێچەوانە تعارض لەگەڵ قورئان؟ بە پێچەوانەوە هیچ تعارضێک ڕووی نادا. و حتی ئەو نمونانەش کە ئەوان هینانەوە کە ئێستا باسەکەین هیچ پەیوەندی بە تعارضەوە نییە. بۆیە بەڕاستی لە فقها زانایان علەما کاتی کە هاتوون ئەحکامیان وەرگرتووە لە قورئان و لە سوننە، هەموو دەقە شەرعیەکانیان کو کردەوە، ئەوجا بەپێی تێگەشتنی خۆیان بەپێی کومەڵە زەوابت ئوسول کومەڵە زانست ڕەچاوی زۆر شتیان کردووە، ئەحکامیان دەرخستووە لە دەقە شەرعیەکان و جیاوازیان نەخستە نێوان قورئان و سوننە. ئاەتێکمان هەیە بەڕێزان لە سوورەتی بەقەرە ئاەتی 231 کە ئەم خاڵەی کە ئێستا ئێمە قسەی لەسەرەکەین کە بڵێن یەکبوونی سەرچاوەی قورئان و سوننەت زۆر بەڕوونی بوومان باسەکە. خوا دەفەرمی چی؟ واذكروا نعمة الله عليكم وما أنزل عليكم من الكتاب والحكمة يعظكم به. موضعی شاهد چییە بەڕێزان؟ خوا دەفەرمی چی؟ ئێوە شوکری خوای گەورە بکەن کە خوای گەورە نیعمەتی زۆر لەگەڵ ئێوەی کردووە، و یەک لە نیعمەتە هەرە گەورەکان ئەوەیە کە خوای گەورە کتاب کە قورئانە و حیکمە کە سوننەیە کە بۆ ئێوەی دابەزاندووە، کە پێشتریش باسمان کرد گوتمان باسی ئینزالەکە وما ئەنزل عەلەیکم، یعنی خوای گەورە دای بەزاندووە قورئان و سوننەت بۆ ئێوە. بەڵام دوای دەفەرمی چی؟ یعظکم به. به لێرە بە زەمیری مفرەت هاتووە، خۆی ئەگەر خۆ باسی کتاب و حیکمەی کردووە نییە؟ ئێ کتاب و حیکمە یەکە یان دووە؟ دووە، دوو شتە وە نییە؟ قورئان و سوننە. بەڵام دوای فەرمووی یعظ، یعنی نەیفەرموو یعظکم بهما، نەیفەرموو یعظکم بهما، چونکە ئەگەر لێرە هەیە، چونکە باسی دوو شتی کردووە، باسی قورئان و سوننەی کردووە، بەڵام لە ئەخیری فەرمووی یعظکم به، کە لێرە خوای گەورە مەبەستی پێ ئەوەیە کە چ قورئانە چ سوننەتە هەر یەک شتە، هەر یەک سەرچاوەیە، هەر حکم حکمی خوایە. یعنی قورئان بی یان سوننەت بی دەبیتە هۆی ڕێی هیدایەتتان، دەبیتە بڵێن هۆی مەوعظە و ئیرشادتان. عظکم به، نەیفەرموو یعظکم بهما، وەکو بڵێ لێرە دەیەوێت بڵێ. ئەم دوو سەرچاوە هەردووکیان یەک سەرچاوەیە، بۆیە گوتمان القرآن والسنة نابعان من مصدر واحد، قورئان و سوننەت سەرچاوەیان یەک سەرچاوەیە، ئەویش چیە؟ خوای گەورەیە لە ڕێی وەحیەوە بۆی هاتووە بۆ پێغەمبەر صلی الله علیه وسلم. بۆیە لێرە ئیمامی قسەی ئیمامی شاتبی مانینایتەوە قسەی ئیمامی شافعی کە باسی ئەومان بوو دەکە کە بە هیچ شێوازێک یەک بەڵگەمان نییە، یەک ئایەت و یەک حەدیسمان نییە کە صحیح بن بڵێن حەدیسەکان یان لەگەل ئایەتەکان یان ئایەتەکان خۆیانەوە لە خۆیانەوە کە تەعارضەک هەبی، بە هیچ شێوازێک تەعارضەکی حەقیقی ها، تەعارضەکی بڵێن تێکگیرانێکی حەقیقی و کولی و جەوهەری نیمانە، بەڵام دەکرێ ڕاو بوچوونی جیاواز هەبی لە ڕووی فقهی ئایەتەکە و فقهی حەدیسەکە، مەسەلەن ڕای جیاواز ئەمە شتێکی ئاساییە. بۆیە ئیمامی شافعیش دەفەرمێت وليس يخالف الحديث القرآن ولكن حديث رسول الله صلى الله عليه وسلم مبين معنى ما أراد الله خاصا وعاما وناسخا ومنسوخا و هەتا دوایی. کەواتە بەڕێزان ئێمە بابەتی اختلاف و تعارض ئەمە وجودی نییە، یعنی سنەی مستەقیلە نابیتە هۆی ئەوەی کە اختلاف ڕووی بدە لەگەڵ قورئانی پیرۆز. اختلافەکە یان ئەوەیە لە دوو شت بەدەر نییە، یان ئەوەیە ئەگەر اختلافەکمان هەبوو لە نێوان ئاەتەک و لە نێوان حەدیسەک، یان ئەوەیە لە ڕووی ثبوتەوە حەدیسەکە ضعیفە، ئەگەر گریمانە خۆ باسمان کرد خۆ هەموو حەدیسەک صحیح نییە، ئەگەر بینیمان حەدیسەکە ضعیفە زانایانی ئەهلی شەئن فەرموودەناسان ئەهلی حەدیث حەدیثەکیان ڕەت کردەوە، کەواتە ئەو باب ئەو جا ئەو لا يعتد بالتعارض اصلا، ئەو کاتە تعارضەکە هەر حسابی بۆی ناکرێ، ئیش بە ئاەتەکە دەکرێ حەدیثەکە ڕەت دەکرێتەوە. ئەمە ئەگەر لە ڕووی ثبوتەوە. بەڵام ئەدی ئەگەر حەدیثەکە صحیح بوو و تێکگیرانەک و تعارضەک هەبوو لەگەڵ ئاەتەک، ئێ کاکە لێرە ئەمە وەکو گوتمان خۆ باشە، یعنی زانایان بێ ئاگا بوون لەو بابەتە لەو مەسەلە، بێ ئاگا بوون نەیانزانیوە، یان بە پێچەوانەوە هەستاون بە دامەزراندنی زانستێکی سربخۆ، زانستێکی سربخۆ کە تایبەت بی بە بابەتی اختلاف و ئیشکالاتی لە نێوان دەقە شەرعیەکان کە ناویان لەناوە زانستی مختلفی حەدیث یان مشکل الحدیث، کە گەورە زانایانی ئیسلام کتابیان لەسەر دانا و ئەمثال ئیمام شافعی اختلاف الحدیث، إمام طحاوي مشكل الآثار، ابن قتيبة الدينوري تأويل مختلف الحديث، ابن فورك مشكل الحديث، يعني وأوجا شروحات السنة. برو بزانە مثلا ئەگەر حەدیسەک لە بخاری بزانە فتح الباری کە شەرحی حەدیسەکە دەکە، ئەگەر تێکگیرانەکە بی لەگەڵ ئایەتێک لەگەڵ حەدیسێکی تر، هەمووی ڕوون کرایتەوە، هەمووی باس کراوە، ئوسوڵی خۆی هەیە، زاوابتی خۆی هەیە. خۆ بە قسەی من و بە قسەی ئەو کەسە نا، یعنی بە پێی بڵێن مەنهەجێکی زانستی قسە کراوە لەسەر ئەم دەقانە. ئایا جەمع و تەوفیق دەکرێت لە نێوانیان؟ ئایا تعارضەکە ڕووکەشیە ظاهریە جزئیە یان تعارضەکە حەقیقی و کولی و جەوهەریە؟ آخر بابەتەکە جیاواز دەبی. ئەگەر ظاهری بی جەمع و تەوفیق دەکرێت، ئەگەر حەقیقی بی لەوانەیە ببیتە بابەتێ ناسخ و مەنسوخ یان راجح و مەرجوح، قەرائینی تەرجیح. یعنی ئەمە بابەتێکی فرەوانە، بڵێن علەما قسەیان لەسەر کردووە. ناکرێت و لە یعنی بێ جملەتەن نیوەی سنە ڕەتکەیەوە وەڵا چییە ئەمە اختلاف ڕووی دەدە لەگەڵ قورئان. چی اختلافی چه ڕووی دەدە؟ ئەگەر اختلافەک ڕوویدا وەکو گوتمان بە تایبەت مامەلەی لەگەڵ کرێ، لەگەڵ ئەو اختلافە بە تایبەت مامەلە لەگەڵ کرێ، لەگەڵ ئەو حەدیسە، لەگەڵ ئەو ئایەتە. بۆیە بڵێن آخر شت کە باسی لێوە بکەین ئەوەی بڵێن ئەو سێ نمونەیە کە دەینەوە کە دەڵێ بزانە ئەدی ئەوە نییە مەسەلەن خوای گەورە کە باسی محەڕەماتەکە لە ئەو ئافرەتانەی کە حەرامن بۆ ئینسان لە سوورەتی نیسا کە یەک لەوانە باسی وان تجمع بین الاختین الا ما قد سلف، تەنیا باسی ئەوەی کردووە کە کەسێک دوو خوشک لە یەک کات مارە بکە کە ئەمە حەرامە، پێشتر هەبووە خوا حەرامی کردووە لە قورئان هاتووە بڵێن بە سەراحەت لەم ئایەتە. دوایە لە کوتایی ئایەت خوا فەرمووی وأحل لكم ما وراء ذلكم، یعنی خوای گەورە لە غەیری ئەو حالەتانەی کە باس کرد ئەوان تر هەمووی حەلالن. دەڵێن بەڵام حەدیسەکمان هەیە صحیحیشە کە پێغەمبەر صلی الله علیه وسلم جگای لە الجمع بین الاختین حرامی کرد، الجمع بین المرأة وعمتها والمرأة وخالتها، کە دەفەرمێت لا يجمع بین المرأة وعمتها ولا بین المرأة وخالتها. کەواتە ئەمە پێچەوانەی ئاەتەکەیە و ئەمە تعارضە و تەناقضە لەگەڵ ئاەتەکە. ئەسڵەن ئەمە هەر ناچیتە. بابەتی سونەی موستەقیلە، بەلکو ئەسڵەن ئەمە دەچتە بابەتی پێشتر کە باسمان کرد بابەتی تەخسیسی عموم، کە ئەمە لە قورئان هاتووە بەعام وأحل لكم ما وراء ذلك، لە غەیرە ئەو ئەحکامانەی پێش ئەم ئایەتە هاتووە ئەوانەی تر چییە؟ هەمووی حەلالە. ئێ پێغەمبەر صلی الله علیه وسلم لەو فەرموودەیە تەخصیصی ئەو عمومە دەکا، یعنی جگای لە الجمع بین الأختین ئەوەش هاتە سەری الجمع بین المرأة وعمتها والمرأة وخالتها، تخصیصی عمومی قول الله تعالى وأحل لكم ما وراء ذلكم. ئەسڵەن ئەتوو دەڵێی من سوننەی مستەقیلە ڕەت دەکەمەوە، ئەو جورە کەسانە دەڵێن چی؟ دەڵێن ئێمە سوننەی مخەصیصەمان پێ مەقبولە، چونکە ئەسڵێکی هەیە لە قورئان. سوننەی مقەیدەمان پێ مەقبولە، سوننەی مفەصیلەمان پێ مەقبولە، سوننەی موئەکیدە و هەتا دوایی. تەنیا سوننەی مستەقیلەمان پێ مەرفوزە و پێ مەردودە. ئێ کاکە ئەسڵەن ئەو نمونەی کە تو هیناتەوە هەر سوننەی مستەقیلە نییە، ئەویش هەر سوننەی مخەصیصەیە کە تو دەڵێی مەقبولە. ئەوەش تەفسیرەکەی یەک وەکو گوتمانە وازحە، خوا دەفەرمێت وأحل لكم ما وراء ذلكم بەعام، بەڵام پێغەمبەر صلی الله علیه وسلم کە فەرمووی ئافرەت لەگەڵ پلکەکەی و پۆرەکەی ئەویش نابیت کۆ بکرێنەوە لە یەک نیکاح، ئێ ئەوە تەخصیصی ئەو عمومە دەکە. ئێ تو خۆتیش دەڵێ من بڕوام بە تەخصیصی سنە هەیە بۆ عمومی قورئان. ئێ ئەمە ئەمەیە. و هەمان نمونەی ئەوەشی دووەم کە لە ئاەتەکە هاتووە حەرامکردنی دایک و خوشک لە ڕیضاعە لە شیردان، بەڵام حەدیسەکە هاتووە دەفەرمێت یحرم من الرضاع ما یحرم من النسب. ئێ ئەوەش تەخصیصی عمومی وأحل لكم ما وراء ذلكم هەناشتە بابەتی سنەی مستەقلە. و نمونەی سێیەمیش کە خوای گەورە فەرمووی قل من حرم زینة الله التي أخرج لعباده والطيبات من الرزق، کە ئەوان ئەم حەدیسەیان پێ، ئەم حەدیسەی پێ ڕەت دەکەنەوە کە پێغەمبەر صلی الله علیه وسلم لە فەرموودەی صحیح هاتووە کە حرامی کردیە لە بی، حرامی کردووە لە بۆ پیاوانی ئومەتەکەی زێڕ و ئاوریشم، یعنی حەریر، کە دەڵێ لە بۆ ئافرەتان دروستە بەس لە بۆ پیاوان حرامە. ئێ ئەوان دەڵێ نا ئەوە نییە خوا دەفەرمێت قل من حرم زینة الله، ئەمەش زینەیە و چێ حرامی کردووە؟ ها کەس حرامی نە، کەس بووی نییە حرام. ئێ باشە ئەمە بەعام هاتووە، پێغەمبەر صلی الله علیه وسلم تەخصیصی ئەو عمومەی کردووە هەموو زینەیەک، هەرێکا کە ئەو هەموو شتە حەلالە بۆ پیاوە، یعنی بۆ ئیلۆی دەچی زێڕ، ئەو هەموو جووری قوماشە حەلالە لە بۆ پیاو، تەنیا حەریر نەبی بۆ ئیلۆی دەچێ حەی. یعنی کە دەڵێ قل من حرم زینة الله، لێرە تەخصیصی ئەم عمومە کراوە بە جگە لە زێڕ و حەریر هەموو زینەیەکی تر لە بۆ پیاو حەلالە. کەواتە ئەمەش هەر چییە؟ هەر بابەتی چییە؟ بابەتی تەخصیصی عمومە. ئەوەی کە ئێوە دەڵێن ئێمە بڕوامان پێ هەیە، ئەسڵەن ئەو نمونانەی کە ئێوە دەینەوە هەر ناچتە چارچێوەی سنەی مستەقیلە لە ئەساسەوە، کەواتە مەفروزەوە ئەسڵەن هەر تو بڕوات پێ هەبی بە قسەی خۆت کە تەخصیص عموم ئەتوو بڕوای پێ دەکەی. بۆیە بەڕاستی یعنی ئێمە بڵێن لەوانەیە ئەوەندە کیفایەت بی ئەمە قسە لەسەر ئەم گومانە بکەین کە ئەمە بەڕاستی هیچ بەڵگەیەکمان نییە کە جیا بکرێتەوە سنەی مستەقلە لەگەڵ جۆرەکانی تری سنە. ئێمە باسی بەڵگە دەکەین، ئەتوو بە پێی بیر و ڕای خۆت و بە پێی فەلسەفە و بوچوونی خۆت ئەمە کەیفی خۆتە، بەڵام هەر کەسە کە قسەیەک دەکە طبعا دەبی بەڵگەی هەبی. وەرە کاکە چ ئاەتێک لە قورئان ئەوانەی کە پێشتر ئێمە ئاماژەمان بە چەندینیان کرد کە خوا فەرزی کردووە لەسەر مسلمان دەبی ئیطاعەی پێغەمبەر بکە صلی الله علیه وسلم، دەبی دەست بە سونەتەکەی بگری، دەبی بە شوێن بەرنامەکەی بکەوی، دەبی لە حکمی پێغەمبەر صلی الله علیه وسلم بە حکمی پێغەمبەر صلی الله علیه وسلم ڕازی بی هەتا دوایێ. هەرێ هیچ استثناءک هاتووە لەم ئاەتانە تایبەت کرابی بە سنەی غير مستقلة، يعني إلا أو سنەی کە ئەسڵێکی هەبی لە قورئان هیچ وانیە. خوای گەورە کە دەفەرمێت ومن يطع الرسول فقد أطاع الله ومن يطع الرسول، کاوەرە بەڵگەت چییە لە غەیری سنەی مستقلە؟ دەبی بەڵگەت هەبی کە تو تەخصیص سەکەی. ئەو هەموو ئاەتانە بەعام هاتووە یا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول فاتبعوني واتبعوني، هەموو ئەو ئاەتانەی کە پێشتر باسمان کردووە بەعام هاتووە، بە گشتگیری بە گشتی هاتووە. دەبی بە شوێن. سوننەتەکەی بکەوی بەبێ ئەوەی کە ئەتوو لێ بکۆڵیەوە بزانی ئایا ئەمە لە قورئان هاتووە یان نەهاتووە. با نەش هاتبی مادەم صحیحە و ثابتە و جێگیرە، چونکە ئەتوو ئەگەر قبول نەکەی وەکو ئەوەی قسەی پێغەمبەرت ڕەت کردەوە صلی اللە علیه وسلم. ئێ تو خۆت پێچەوانەی قورئان جوڵایتەوە، تو خۆت فەرمانی خوات جێبەجێ نەکردووە کە تو لە خۆتەوە تەسنیفت کردووە بۆ فەرموودەکان و بۆ سوننەت و بۆ حەدیسەکانی پێغەمبەر صلی اللە علیه وسلم لە خۆتەوە بەبێ بەڵگە لە خۆتەوە ئەو جیاکاریەت کردووە. سوننە دەبی ئیلۆی مخصصە و مقەیدە و ئەو سوننە ئەو ڕۆلەی نییە کە صفەتی تەشریع سەربخۆ هەیبی. کەوارە تو بەڵگەت چییە؟ ئەو بەڵگانەشی کە وەکو باسم کرد هەمووی لەو بەو شێوازەن کە هیچی ئەساسێکی زانستی علمی نییە یان ئەسڵەن هەر لە بابەتەکە نییە و لە مەوزوعێکی ترە وەکو ئاماژەمان پێ کرد. بۆیە ئێمە لێرە ئیکتیفا بەو هەندە دەکەین ان شاء الله بە پشتیوانی خوای گەورە لە دەرسی داهاتوو دێینە سەر بابەتێکی نوێ و گومانێکی تر کە بریتییە لە حفظی سنە ان شاء الله تعالی ئەویش لە چەند دەرسەک قسە لەسەرەکەین. وآخر دعوانا الحمد لله رب العالمين.